پێم خۆشە بچینە لای شارێک. چاو. من شاعری مەزارێکی سەر بە نورم، شاخەکان فێر دەکەم دەفی هەور چۆن لێدەن و چۆن باڵەبانی داچنار بژەن و چۆن فووکەن بە کەڕەنای لووتکەکاندا و چۆن چاوی چراکان و نوکی پێنووسەکان بە ڕەنگی ئازادی ڕەنگکەن. من ئێستا وەرزی سەماکردنی پێنووسی ناو پەنجەکانمە بە چواردەوری تاجەگڕی خەمەکانی ئێوەدا، وەختی فرینی چاومە و وەختی فرینی ڕۆحم و وەختی سەمای تۆپەگڕی ئەم سەرەمە. من لە کەناری شەوێکی زیوینەوە کەوتمە ڕێ و لە ڕۆخی شەوێکی سپیەوە هاتوومەتەوە. من وەک پێنووسە باریکەلەکەی دەستی ئەم بەرنامەیە حاڵێ هاتووی بەر تیشکی خوددام و ئەو فەسڵەی کە عیشق ئەبێتە پێنووسی دەستم، ئەو دەمەی کە سرم چەخماخە ئەدات و خۆشەویستی ئەبێتە هەور و بارانم. پێنووسێکم تلاوتل ئەڕۆم و درەختم باڵەگرم و جارجار وەک ئەستێرەی کشاوی یادی تۆ لە خەونەکانی کەژانی شعر و چاوی پێنووسی بروسکەتە ئەتامێنم. زۆر زۆر سپاس. بۆ بەرنامەکەی ئێوە زۆر زۆر سپاس.